سڵاوی خواتان لەبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵین کە هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی. ئەزیزان و خۆشەویستانم، وەکو کۆتا بڕگەی بەرنامەی ئۆتۆمبێلزانی پێمان خۆش بوو کۆمەڵێک ڕێنمایی بدەین بە ئێوەی بینەرانی ئەزیز و خۆشەویست، بەتایبەتی بە شۆفێران کە بەرچاو ڕوونیان هەبێت لەسەر ئۆتۆمبێلەکانیان تا ئەو ڕووداوە نەخوازراوانەی کە ڕۆژانە دەیانبیسین بەداخەوە ڕوونەدات یاخود کەمتر ببێتەوە. ئەگەر نمونە بێنینەوە بە پارێزگای سلێمانی کە لە ئێستادا زیاتر لە 500,000 ئۆتۆمبێلی تێدایە، کە لە سەرەتای ساڵی 1935 کاتێک یەکەم ئۆتۆمبێل سنووری داغڵی با بڵێین داغڵی سنووری پارێزگای سلێمانی دەبێت، ڕێژەکەی وردە وردە بەرز دەبێتەوە تا سەرەتای ساڵی 2000 بۆ 32,400 ئۆتۆمبێل، واتە بە درێژایی ئەو 65 ساڵەی پێشووە تەنها 32,000 ئۆتۆمبێل زیادی کردووە بە هەموو جۆرەکانیانەوە کە پێیان دەڵێن سوارڕەوەکان. و لە سەرەتای ساڵی 2000 یش هەتا سەرەتای ساڵی 2019 ڕێژەکەی بەرز دەبێتەوە بۆ زیاتر لە 500,000 ئۆتۆمبێل. ئەوەی جێی داخە ئەمەیە کە زیاتر لە 467,000 ئۆتۆمبێل هاوردە کراوە کە ڕێژەیەکی زۆر زۆرە، ڕێگەوبانەکان تەحەمولی ئەم لۆدانە ناکەن. ئەوەی لەسەر ئێمەیە وەکو هاوڵاتی، وەکو شۆفێر ئەوەیە کە پارێزگاری لەم ئۆتۆمبێلانە بکەین. واتە ئەگەر هەر ئۆتۆمبێلێک بە تەقریبی دوو دەفتەر دۆلاری پێ درابێت، ئەوا بایی زیاتر لە 930,000 دەفتەر دۆلار بەس ئۆتۆمبێل هاوردە کراوە، کە ئەگەر دابەشی ڕۆژەکانی ئەم 19 ساڵەی بکەین، بە درێژایی ئەم 19 ساڵە هەموو ڕۆژێک بایی زیاتر لە 1 میلیارد و 600 ملیۆن دینار بەس ئۆتۆمبێل هاوردە کراوە بۆ سنووری پارێزگای سلێمانی، ئیتر ئەمە بێجگە پارێزگاکانی تر و تەواوی هەرێمی کوردستان. و جێی خۆیەتی پارێزگاری لەم سەروەتە بکەین کە بەدەستمانەوەیە. ئەویش بە چی ئەکرێت؟ بەوەی کە ئۆتۆمبێلەکانمان بناسین و بزانین چۆن مامەڵەیان لەگەڵدا دەکەین. ئێستا لەم ئۆتۆمبێلانەی کە لێرەدایە خۆشبەختانە ئۆتۆمبێلی باش و quality بەرزن. ئەمانە ئەگەر بە شێوازێکی تەندروستانە مامەڵەیان لەگەڵا بکەین بە درێژایی چەندین ساڵ دەتوانین ئیسفادەیان لێ بکەین، نەک ئەوەی کە تەنها دوو سێ ساڵێک ئیسفادەیان لێ بکەین و بە پارچەی یەدەگ بفرۆشرێتەوە و scrap بکرێت. لەم ئۆتۆمبێلەی دواوەمان کۆمەڵێک ڕێنمایی دەدەم بە ئێوەی ئەزیز و خۆشەویست و کە هیوادارم ئیسفادەی هەبێ بۆتان، لەگەڵمان بن. بەڕێزان کۆمەڵێک ڕێنمایی سەرەتایی هەیە کە لەسەر ئۆتۆمبێل هەتان بێت. پێویستە سەرەتا پێشەوەی ئیش بە ئۆتۆمبێلەکە بکەیت، کاتێک دێیتە ناو ئۆتۆمبێلەکەوە، بە تایبەتی ئەم شێوازە تازانەی ئۆتۆمبێل کە ئۆتۆمبێلێکی ئێجگار زۆری ئەمریکی داخڵی هەرێمی کوردستان بووە، پێویستە کۆمەڵێک ڕێنمایی سەرەتاییمان هەبێت لەسەریان. یەکێک لەو ڕێنماییانە وانەیە کە ئەم جۆرانە پێیان دەوترێت جۆری بەسمە، سویچ نییە، و لەگەڵ ئەوەی کە بەسمەیە، ئۆتۆمبێلەکانی تر تەنها بە یەک جار پەنجەنان بەم بەسمەیەدا با بڵێن ئاگری داشگوڵ دێت، بەڵام ئێستا دەبینین بە هیچ جۆرێک ئەمە ئاگری داشگوڵ نایە، دەکرێتەوە و بەس ئەوەندەیەت و دەکوژێتەوە. پێویستە چی بکەیت لەم حاڵەتەیە؟ پێویستە بۆ ماوەی چەند سانیەیەک یعنی ئۆتۆم دەست لەسەر ئەو بەسمەیە بگری، بەڵام لە ئۆتۆمبیلەکانی تردا بۆ نمونە ئۆتۆمبیلە کۆری و خلیجیەکاندا بە عام یەک جار پەنجەت پیانە تەواو ئاگری داشگوڵ دێت و پێت نابە ئیستۆپا، پەنجەت نابە بەسمەکە ئیش دەکا. بۆ نمونە ئەم جۆرە پێویستە سەرەتا بەم شێوازە کاتێکە بەسمەکەی تایە پەنجە لا نابیت تا بە تەواوی ئاگری ناو داشگوڵەکە دێت. ئێستا ئەو ئاگری ناو داشگوڵەکە هات، باشە ئەو داشگوڵی ئۆتۆمبیلەکە بە تەواوی شاشەکەی لەبەردەستایە و ئەگەر کێشەیەک هەبێت لە ئۆتۆمبیلەکەدا، بۆ نمونەی سەم ئۆتۆمبیلە کەمێک بەنزینی کەمە، یەکسەر ئیشارەی دەداوە پێش ئەوەی ئیشی پێ بکەیت، پێش ئەوەی ئیش بە ئۆتۆمبیلەکە بکەیت باشتر وایە سویچ کەیتەوە سیر بکەی بزانی ینی چ حاڵەتێک هەیە. ئەگەر هیچ حاڵەتێک نەبوو، هیچ ئاسایی بوو بابەتەکان، ئەو کاتە تۆ چیەکەی؟ ئەتوانی ئیش بە ئۆتۆمبیلەکە بکەیت. بەڵام باشترین حاڵەت، باشترین کات ئەوەیە کە پێش ئیش پێکردن بە ئۆتۆمبیلەکە بێی فەحسێکی چواردەوری ئۆتۆمبیلەکە بکەی، واتە بزانێکی هیچ تایەکت نەفشاوەتەوە و جگە لەوە ینی دانەبەزیوە، پەنچەر نییە، و سەیرێکی ناو بۆنیدی ئۆتۆمبیلەکە بەرزکەیتەوە و سەیرێکی ناو بزوێنەری ئۆتۆمبیلەکە بکەیت. بە نمونەی سەم ئۆتۆمبیلە کە دابەزی لە ئۆتۆمبیلەکە لە پێشا بەشی لای خۆتەوە کە دابەزیت سەیرێکی تەگەرەکان بکە، باشە هەردوو تەگەرەکە سەیرەکەیت ڕادەیەکی باشیان هەیە بۆ با بڵێن ئەو هەوای کە تایەتی، و پاشان بە هەمان شێوە دەچیتە لای ڕاست و لە لای ڕاستیش بە هەمان شێوە سەیری هەردوو تەگەری ئۆتۆمبیلەکە بکە، بزانە دانەبەزیوەتە سەر. زۆربەی حاڵەت. بە کردنەوەی ئەم گوسپە کاتێک مناڵ دەستکاری ئەکا دەیکاتەوە سەری گوسپەکان لێ ئەکاتەوە، جاری وایە بۆ یاری خۆیان بۆ پاسکیلوانە بەکاری دێن، ئەو حاڵەتانە زۆر ڕوویاوە. تایەکە کەوتۆتە سەر عەرز بۆ کاتێک تۆ بەبێ ئەوەی دەست سەیری ئەوانە بکەی یەکسەر لەسەری ئەڕۆی، ئەو کاتە کێشەت بۆ دروست ئەکا و تایەکەت بە تەواوی بێ عەمەلە بێت، بە تەواوی لە کەڵک کەوێ و ویلەکەش خراپ ئەکات و لاری ئەکات. خۆشەویستان دوای ئەوەی کە سەیری تەگەرەکانت کرد دڵنیا بووی لەوەی کە با بڵێن ئەو بەشانەی کە لەسەر ئەرزن واتە هەر چوار تەگەرەکەی کێشەی نییە، پاشان بە چواردەوری ئۆتۆمبێلەکە ئەگەر بکرێت لە دوورەوە بێت باشترە هەتا بتوانی جوان سەیری ژێرەوەی ئۆتۆمبێلەکە بکەی بزانی چەوری نەداوە تەڕی نەداوە، لەبەرئەوەی ئەگەر تەڕی دابێت ئیحتمالی هەیە جاینەیەکی تەقی بێت کە لەسەری بڕۆی بێتە هۆی گەرمبوونی بزوێنەری ئۆتۆمبێلەکە و لە ئاکامیشتا دەبێتە هۆی خراپبوونی بزوێنەری ئۆتۆمبێلەکە بە تەواوی، یاخود ئەگەر چەوریەکی دابێت لە گێڕەوە بێت، لە بزوێنەری ئۆتۆمبێلەکەوە بێت، لە power ی ئۆتۆمبێلەکەوە بێت، باشتر وایە بە چواردەوری ئۆتۆمبێلەکەدا یعنی یەک دوو دەقەیەکی کات پێویستە بە جوانی سەیری بکەی، پاشان بێت چی بکەی bonnet ی ئۆتۆمبێلەکە بەرزەکەیتەوە. باش هەر بۆ وەکو بەرچاوڕوونیەک بۆ شۆفێرانی ئەزیز تەواوی شێوازی ئۆتۆمبێلەکان کە دائەنرێت بێجگە ئۆتۆمبێلە کارەباییەکان با بڵێن توانین بڵێن ڕێژەی زۆرینەیان بەم شێوازەیە. بزوێنەری ئۆتۆمبێل ئەمەیە، ئەم بەشە زۆرەی کە پێی دەوترێت بزوێنەری ئۆتۆمبێل، و پاشان شووتەی هەوای پێ دەڵێن فلتەری هەوا کە ئەو هەوا پیسەی لە دەرەوە هەیە ئەی پاڵەوێ و پاشانی نێرێ بۆ بزوێنەری ئۆتۆمبێل. لەبەرەوەی ئۆتۆمبێل چ بانزین بێت چ گاز بێت چ غاز بێت پێویستی بەوە هەیە، پێویستی بە ئۆکسجین هەیە تا بسووتێت و ئەو ئۆتۆمبێلە بەردەوام بێت لە ڕۆشتن. ئەم شووتەیە زۆر گرنگە، لە ناو ئەم قەباخەدا شووتەی تێدایە، ئەو شووتەیە ئەو پیسی و تەپ و تۆزە ئەپاڵێوێت پێش ئەوەی بگاتە بزوێنەری ئۆتۆمبێلەکە. ئیتر بەپێی ئۆتۆمبێلەکان فەرقەکە، ئێستا بۆ نموونە ئەم ئۆتۆمبێلە لێرە دایناوە، هەیانە لەوێ دایەنێ، هەیانە لەوێ دایەنێ. ئەمە شووتەی ئۆتۆمبێلەکەیە و پاشان بەم سۆن بەم با بڵێین جاینەیەدا بەم ملی بەخاخی پێ دەوترێت دەچێتەوە بۆ بەخاخەکە، ئەمە ئێرە ئەکەوێتە ئێرە، ئەمە بەخاخی ئۆتۆمبێلەکەیە کە پێی دەڵێن throttle، throttle position system ی پێ دەڵێن. ئەمە بەرپرسە لە تایمدانی ناردنی هەوا بۆ بزوێنەری ئۆتۆمبێلەکە بە پێی ڕێژەی کردنەوە و داخستنی، وا ئەکات ئەو ئۆتۆمبێلە کە ڕێژەیەکی باشی سووتانی هەبێت یاخو کەم. و ئەوانە ئەوەی زۆر گرنگە لێرەدا باسی بکەم، ئەمە ئێستا شێوازە کۆنەکە نەماوە، بۆیە باسی کابرێتەر ناکەم. کابرێتەر یعنی ڕێژەکەی هەر تەواو یعنی بەرەو ئەوە چووە کە هەر نەمێنێ، هیچ شەریکەیەک دروستی ناکات، بەڵام بە خاخەکان دروستەکرێت. بە خاخەکە لە بازارە پێی دەوترێت بە خاخ، بۆیە ئەڵێم بە خاخ بۆی زۆرینەمان تێبگەیت. بە خاخەکانیش بۆتە کارەبایی، سەرەتا سیم بوو، ئەتوانی خۆت لێرەوە تایمی بەی زیادی بکەی کەمی بکەی، بەڵام ئێستا بۆتە کارەبایی بە هیچ جۆرێک نابێت خۆت بیکەیتەوە و پاکی کەیتەوە، یاخود شێوازێکی بازنەیی تایە لە ناو بەخاخەکەیە بە کلێنس و بە دەست یاخود بە سپرا پاک بکرێتەوە. لەبەرئەوەی کە تایمی تێک چوو زۆر جار ئەبێ بە کۆمپیوتەر پرۆگرام کرێتەوە لە ڕێی عەقڵەکەوە، یاخود ئەگەر بە تەواوی تێک چوو بێت کەوتبێتە خوارەوە بە دەستەوە، شێوازێکی دیشلی هەیە لە دوای کە عەقڵی بەخاخەکەی پێڵن بە قەپاخێکی ڕەشە ئەلێرەیە ئەمەیە، ئەوە کە تێک بچێت بکەوێتە خوارەوە بە دەستەوە یاخود سپرای لێ ئەدەی خراپ بێت تایمەکەی تێک ئەچێ بە کۆمپیوتەریش پرۆگرام ناکرێتەوە. وە پاش ئەو دێت بۆ بزوێنەر کە ئەمە بەشی بزوێنەرە بە عام بزوێنەری پێ دەوترێت. ئەو شلەی گرنگە ئەوەیە کە من دەمەوێت باسی بکەم ئەوەیە ئەو شلەی کە تێیدا بەکاردێ. تەواوی بزوێنەرەکان بە گاز و بەنزینیشەوە بە غازیشەوە پێویستیان بەوە هەیە چەور بکرێن بۆ ئەوەی هەم گەرم ئەو گەرمیەی کە هەیەتی بڕێکی لێ فێنک بکاتەوە لە ڕێی فلتەر و کێسەوە و هەم ئەو پیسیەش کە هەیە بە بەردەوامی دەوران بکات ڕای بکێشە بینێرە بۆ فلتەر، فلتەر پاڵاو بیپاڵێوێت و لە کاتی ڕۆنگۆڕین ناتەوان فلتەرەکە فڕێ ئەدرێ. و یەکێکی تر لە بەشە سەرەکیەکانی ڕۆن ئەوەیە کە لێخشاندنی ئاسنەکان کەم ئەکاتەوە. لەبەرئەوەی هەموو ئاسنێک بە لێخشاندن ئێستا بە نمونە کە ئاوا ئەکەین دەست وردە وردە هەست بە گەرماییەکەکەی لە نێوانیدا. ئەم ئاسنانەش ئاسنیش کە سروشتی وا دروست کراوە لە ئەنجامی لێخشاندنا گەرم دەبێت، کە گەرم بوو هەتا زۆرتر گەرم بێت توانای بەرگەگرتنی کەمتر ئەبێت. بە نمونە بیڵێین کاتێک ئەو ڕۆنە دەکەوێتە بینی ئەم دوو ئاسنەوە، با بڵێن ئەمە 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 دیواری سلندەرەکە بێ، ئەمەش ڕنی بستنەکە بێ، کە پێکەوە ئەخشێن لە یەک، ئەو ڕۆنە ئەگەر ڕۆنێکی quality بەرز نەبێت. ئەو لێخشاندنە کەم نەکاتەوە، بزوێنەری ئەو ئۆتۆمبێلە زۆر زوو تێک ئەچێت. وە ئەم ئۆتۆمبێلانە پێویستە پێش ئەوەی ئیشی پێ بکەیت ماوە ناماوەیەک با بڵێین ئەگەر بکرێت هەموو ڕۆژە بێ زۆر باشترە، ئەگەر نەتوانی قورس بوو بۆت هەفتەی جارێک سێ ڕۆژ جارێک فەحسی ئەمە بکە. ئەمە شیشیان هەیە، هەنێ ئۆتۆمبێل هەیە شیشی نییە لە ناوەوە بە level پیشان دەدات، بەڵام ئەم ئۆتۆمبێلە شیشی هەیە. شیشی ئۆتۆمبێلەکە ڕائەکێشیت هی بزوێنەرەکەی باشە لێرەدا کۆمەڵێک با بڵێن هەیە نوکتەیە هەیە گرنج گرنجە دیاری کراوە. ئیستا ئەم شیشە کۆتایەکەی بە گرنج گرنج دیاری کراوە. ئەم ئۆتۆمبێلە خۆی ئەگەر 4 لیتر و نیو ڕۆن بخوات، کاتێک کە 4 لیتر و نیوەکەی تێدەکەی لێرەدایە و ئەگەر لە پاش ڕۆنێکی quality باشی تێ بکەی، ئیستا باسی quality ەکەشەکەین، لە پاش 2000 3000 میل بێتە ئەم ناوەش ئەمە safe ە. لە زۆرێک لە ئۆتۆمبێلەکانە بە safe دایناوە، لە زۆرێک لە ئۆتۆمبێلەکانە بەم شێوەیە بە دوو شێوازی گرنج گرنج دایناوە. ئەلەم نێوەندە لەسەری بڕۆی ئاساییە، بەڵام سەرەتای ڕۆنگۆڕین ئەبێ لێرەدا بێ و پاشان وردە وردە هەستەکەی ڕەنگی بەرەو قاوەیی و هەنێ جاریش بەرەو ڕەشیە چێ ئەگەر زۆر زۆر لەسەری بڕۆی و quality ڕۆنەکە خۆی نەبێت. کاتێک فەحسی ئەکەی بەم شێوازە بێ باشترە، واتە چۆنیش فەحسیەکەی لە گەرمیا نەبێ، ئەبێ ئۆتۆمبێلەکە کوژابێتەوە. باشە دوای پێنج خولەکێک ئۆتۆمبیلەکە وەسێنی، دوای پێنج خولەک هەتا حەوت خولەکێکی پێ بچێت، پاشان شیشەکە وەک وتمان ڕایەکێش، یەکەم جار بەو cleanser ە ئەی سڕیت، پاشان ئەیکەیتەوە ناو شوێنی شیشەکە و ڕایەکێش. ئیستا ئەگەر ببینەمە لێرەدایە، ئەوە هەم ڕۆنەکەی زۆر جوانە لەبەرەوەی ئۆتۆمبیلێکی نوێ زۆر ئیش پێ نەکراوە، هەم ڕۆنەکەی زۆر جوانە هەم کەمیشی نییە. ئەگەر کەمی بوو شیشی چەور نەکرد نابێ ئیشی پێ بکەی بڵێ تا ئەگەیەنمە شوێنێک، لەبەر ئیحتمالی هەیە ڕۆنەکەی ئەوەنە کەم بێت زەرەر لە بزوێنەری ئۆتۆمبیلەکەت بدات و زۆر جاریش هەستی پێ ئەکەی کە ئیش پێکەی شەقە شەقێک ئەکات لەبەرەوەی چەور نییە، چەور نابێ ئاسنەکان. ئەوەی گرنگە لێرەدا باسی بکەم ئەم جۆرەیە، ئەم ئیسەمە V شەشی VVT ە، ئەگەر بە کورتیش بێ لەسەر ئەمە قسەیەک بکەین. ئەم V شەشە ئەمە شەش بستۆنە، ئەم VVT هەیە نووسەوێتی VVTi یاخود VVT-iT، ئەمانە دانێن Variable Valve Timing، لە بازاری خۆمانە پێی دەوترێت دیجیتاڵ نیزامی Variable Valve. Variable Valve ئیشی چییە؟ ئیشی time دانی کردنەوەی وەلفەکانە، وەلفی سارد و گەرمەکە. یعنی تأخیر، جاری وایە تأخیریەکە، جاری وایە زووترەی کاتەوە. بە پێی لەگەڵ ئەقڵەکەیا ڕەبتێکی بەردەوامی هەیە. ئۆتۆمبێلە کۆنەکان وا نەبوو، ئەوەی نیزامی variable valve نەبوو وا نەبوو، یعنی دیجیتاڵ نەبوو وا نەبوو. لەگەڵ بزوێنەر ئیشی بکردایە ئیتر ئەو بۆ خۆی وەلفی سارد و گەرم ئەکرایەوە دائەخرا، ئەکرایەوە دائەخرا. بەڵام ئەمن لە ڕێ ئەم دیجیتاڵەوە کە لە بازاڕە بە دیجیتاڵ ناوەبرێ ئەو نیزامە ڕێک ئەخات، ئیتر بۆیە ئەدایان باشترە، سووتان باشترە. زۆر جار پێویستی بەوەی هەیە وەلفەکە تۆزێک بە لەحزە درەنگتریان زووتر بکرێتەوە ئەو time ە ئەدات. و وەکو قیاسی ڕۆنەکەی جگە لە لیترەکە باشتر وایە بە تایبەت ئۆتۆمبیلە ئەمریکیەکان، بۆیە زیاتر لەسەر ئۆتۆمبیلە ئەمریکیەکان قسەکەین. سە لە بازاڕی هەرێمی کوردستاندا زۆرێک لە ئۆتۆمبیلە ئەمریکیەکانی تێدا هاتووە و ئۆتۆمبیلێکی خاوێن و زۆر باشیشن، quality یان زۆر بەرزە، بە مەرجێک بتوانین وەکو خۆیان تەعامولیان لەگەڵا بکەین. ئێستا ئەم ئۆتۆمبیلە خۆی لە خلیجەکان ئەمە نانووسێ، بەڵام لە ئۆتۆمبیلە ئەمریکیەکانە دەینووسێ. ئێستا ئەمە نووسیویەتی SAE، ئەمە با بڵێن کورتکراوەی ئەو لیژنەیەن کە خەستی و چڕی ڕۆن دیاریەکەن لە تەواوی جیهانە، و ئەم 5 WC یان داناوە، قیاسی 5 WC، کە ئۆتۆمبیل ئەمریکیەکان قیاسەکانی 0 W 20 و 5 W 20 و 5 WC یان بۆ بەکاردێ. کاتێک ئەمە لێ نووسراوە قیاسی 5 WC، تۆی بەڕێز ڕێنماییەکی وەهات نییە لەسەر ئەم ئۆتۆمبێلە، ئەبێتە لا ڕۆنگۆڕێکی بەڕێز، لەوانەیە ئەویش بەپێی کەتەلۆگ ئیشی لەسەر نەکات، یان لە هەر حاڵەتێکا هەتا بۆت ئەکرێ ئەگەر ئۆتۆمبێلی ئەمریکیت پێ سەیری ئەم سەرقەباخەی بکە، لەبەرئەوە ئەینووسێت لەوێ نەبێ لە کەتەلۆگا ئەینووسێ، مستەمە کە لێرە نووسێتی کار ئاسانییە، قیاسی 5 WC تێ بکە. باشە کاتێک بەڕێزت قیاسێکی 20 پەنجای تێکەی یان پەنجای تێکەی یان حەفتای تێکەی، ئەو ئۆتۆمبێلە بە جوانی چەور نابێت، بە باشی بزوێنەرەکەی چەور نابێت، بە باشی ئەدای خۆی ناکا، ئیش ناکات، پاش ماوەیەکی کەم سەیرەکەی ئۆتۆمبێلەکە لە کارەکەوێت. بۆیە کاتێک سەیرەکەی لە وڵاتانی دەرەوە ئۆتۆمبێلێک بێت 300 هەزار کیلۆمەتر ڕۆشتووە یان 200 هەزار میل ڕۆشتووە، ناو مەکینەی ناو بزوێنەرەکەی زۆر پاکە، یعنی ئەدای زۆر باشە. بەڵام لە لای خۆمان یعنی لە 100 هەزارە، لە 150 هەزارە، لە 200 هەزارە ئیتر ناو بزوێنەرەکەی تەواو سوتاوە پێدە. بۆ ئێمە بە پێی بیرکردنەوەی خۆمان ئەڵێن هاوینە با ڕۆنێکی خەستی بۆ بەکاربێنین، ئەم ڕۆنە باشە، ئەمە یعنی قیاسی 70 و 50 ئەوانە. بەڵام ئەوان بە پێی کەتەلۆگ ئیش ئەکەن، بۆیە سەیرەکەی هەر وەک چۆن. مرۆڤێک ئەگەر خواردنێکی خراپ بخوات بەردەوام بێ لەسەری، پاش ماوەیەک زیانی لێدات و ئەو توانایی نابێ، ئەو هێزەی نابێ، ئەو وزەی کە پێویستە دەستی ناکەوێت. بە هەمان شێوە لە ئۆتۆمبێلیشا وەهایە. ئەو ڕۆنەی کە خۆی بۆی دانراوە بەو شێوازە چەور نەکرێت، ئەو لینجیەی کە پێویستە تێیدا بێت، بەرگەگرتنەی کە تێیدا بێت لەو گەرمییە نەسوتێ بەناو بزوێنەرەکەیا، پاش ماوەیەک وای لێ دێت بزوێنەرەکە بە تەواوی تێک ئەچێت و حاڵەتی نەخوازراو ڕووەیا کە بەداخەوەی سەم ئۆتۆمبێلانە کە دێنە ئێرە پارەیەکی خەیاڵی پێدرێت ئاکامی هەوڵ و ماندووبوونی چەندین ساڵی بەڕێزتانە تکایە پارێزگاری لێ بکەن لەبەر ئەوەی کە ئەمە بەڕێزت پارێزگاری لێ ئەکەی پاشان دەچێتە دەستی کەسێکی تر وەلەو بۆ کەسێکی تر لەناو خۆماندا مامەڵەی پێ ئەکرێت ئەمە یعنی پارچەیەک نییە لە لای خۆمان دروست بکرێت و لە لای خۆشمان کۆتایی پێدە بەداخەوە لە دەرەوە دروستەکەی بەڵام لە لای خۆمان کۆتایی پێدێت و بە کارەساتی دڵتەزێنیش زۆر جار کۆتایی پێدێت. بەڵێ خۆشەویستان یەکێکی تر لەو بەشانەی کە پێویستە پێش ئەوەی ئۆتۆمبیلەکە ئیش پێ بکەیت فەحسکردنی ڕۆنی برێکەکەیەتی ڕۆنی ستۆپەکەی کە زۆرینەی ئۆتۆمبیلەکان ئەلێرە دانرێ ئەم بەشەیە و لەسەر قەباخی ڕۆنی ستۆپەکەش نووسراوە هی چ بەشێکێتی و چ جۆرێکی بۆ بکرێت دیسان نووسراوە dot سێ بۆ بەکاربێنە dot سێ و dot چوار ئەوانە زۆر باشن و بەرگەی توانای بەرگەگرتنیان هەیە تا 365 375 پلە و بەرەو سەر تا 420 یش لەبەرەوەی نەسوتێ پێیدا و پێویستە لێرەوە سەیری بکەیت سەیری ناو دەبەکە بکە ئیسەمە زۆر باشە زۆر پاک و خاوێنە و پێویستیشە ئەو ڕۆنی ستۆپە کە تیایەتی لە هەموو 40 هەزار کیلۆمەتر بۆ 50 هەزار کیلۆمەتر جارێک بگۆڕدرێت لەبەرەوەی مادەیەکی تێدا مادەی گلایکۆڵی پێ دەڵێت دەبێتە هۆی هەڵمژینی شێی هەوا و لەگەڵ خۆیان خراپی دەکات و پاشان لە بازاڕە کاتێک دەچیتە لای ئەو بەڕێزانەی ئیشی ڕۆنی دەبۆی ئیستۆپ و ئەو بابەتانە ئەکەن ئەڵێن دەبۆکە خۆرکە لێی داوە یان لاستیکەکانی خوراوە لەبەرئەوەی ئەمانە دژی با بڵێین ئاو دژی ڕۆنی ستۆپە ئێستا گەر کەمێک ڕۆنی ستۆپ بڕێژی بێرەدا تەنها ئاوی پێداکە پاگە بێتەوە هیچ ئاسەوارێکی نامێنێ کاتێک ئەو ئەو شەی ناو هەوایەش تێکەڵە بێ لەگەڵ ئەو ڕۆنی ستۆپەیە دەبێتە هۆی خراپبوونی لاستیکەکان بۆیە باشتر وایە لە 40 بۆ 50 هەزار کیلۆمەتر جارێک ڕۆنی ستۆپەکە بگۆڕیت و ماوە نەماوەیەکیش فەحسی ئێرە بکەیت وە لەگەڵ ئەوەشدا فەحسی بانسەکان بکەی ئەگەر توانیت لێرەوە توانیت سەیری بکەی ئەویان تۆزێ زەحمەترە بەڵام ئەوان لێرە خۆیان بۆیە دایان ناوە ئەگەر چەوری نەبێت لێرە دابەزی دەلالەتە لە تەواوبوونی بانسەکانیش وە لە ناو شاشەکەشا گڵۆپی برێکەکە هەڵەکات یەکێکی تر لەو بەشانە کە پێویستە فەحسی بکەیتەوە هەم لە هاوین و هەم لە زستان زۆر گرنگە هەنێک بەڕێز هەیە تەنها زستانان گرنگی بەمە ئەدات یاخود هەنێکی تر هەیە بە عەکسەوە تەنها هاوینان گرنگی پێدات ئەم بەشی ئاوی ڕایتەرە ئاوی ڕادێتەرەکەیەتی ئەمە بەشی ڕادێتەرەکە لێرەیە ئەم ڕادێتەرە ئیشی چی ئەگەر بە کورتی باسی بکەین فێنککردنەوەی بزوێنەرەکەیە بە شێوازێک کە ئەگەر ئەو ئاوەی لە ناو بزوێنەرەکەدایە کە بە تەواوی گەرمە بێت یەتە ناو ڕایتەر لە ڕێی ڕایتەرەکەوە بەو شوڵانەیە کە ئەچێتە خوارەوە بە لە ڕێی پانکەکەوە هەواکە سەحب ئەکات ڕایەکێشێت و هەوای پێدا تێپەڕە بێت بە ناو ڕایتەرەکە و هەواکە ئاوەکە فێنک ئەکاتەوە و ئەم ئاوە فێنکە ئەنێرێ بۆ ناو بزوێنەر، بزوێنەریش ئاوە گەرمەکە دیسان دێنێت، بەم شێوازە بەردەوام دەوران دەکات. ئەگەر ئاوی تێدا نەبێت چی؟ یعنی ئەگەر ئەم بزوێنەرە ئیسە ئاوی تێدا نەبێت لەوە ناچێت لە معەدەلا بەرگەی 5 دقیقە بگرێت بە تەواوی زەرەر لە بزوێنەرەکە ئەدات و ناتوانێت یعنی توانای جوڵەی نییە. ئەگەر نەیکوژێنیتەوە زوو فریای نەکەوی لەوانەیە بەردەوام بی لەسەری بۆ ماوەی نیو سەعاتێک هەیە هەنێ ئۆتۆمبیلێ زۆر کەمتریش. بە تەواوی بزوێنەرەکە لە کار ئەکەوێت یعنی هەموویان پەیوەندیان بە یەکەوە هەیە منی بڵێ ئەمەیان ئیهمال ئەکەم ویان خۆ بزوێنەر کێشەی بەوەوە نییە و ئەمە پێویستە لە هاوینانە لانی کەم لانی کەم ئەو ئاوەی کە بە ئاوی ڕایتەر ناوەبرێت coolant ی پێڵێن ئەوە بەکاربێنی ماوە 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 فەحسی ئێرە بکەیت لە سێ ڕۆژ جارێک لە هەفتەیەک جارێک بزانی بە پێی ئەو ڕێژەی کە بۆی دیاری کراوە کەم نییە زۆر نییە و بە هیچ جۆرێک لە کاتی ئیشکردە وە لە کاتی گەرمیە هەتا ئۆتۆمبێلەکە تەواو فێنک نەبێتەوە نابێت سەری ڕایتەر لابەری لەبەری زۆر حاڵەت هەبووە زۆر بەڕێز هەبووە دەست و پلی سوتاوە بەداخەوە دەموچاوی سوتاوە لە کاتی کردنەوەی ئەمەدا هەموو ئۆتۆمبێلەکان ئێستا تەواو ساردوەتەوە بۆیە منەی کەمەوە تکایە ئێوە هەتا گەرم بێ بە هیچ جۆرێک نەیکەنەوە ئێستا ئەم سەری ڕادیەتەرە دەبینن 140 کیلۆ پاوەنی داناوەتە 20 PSI 20 پاوەنی تەگەرێکی سە ئەو تەگەرە خۆی ئەو هەوایی کە تایەتی 32 33 پاوەنی تێدایە واتە ئەمە خۆی زەختی ئەو تۆزە ئەو مەسافە کەمەی کە هەیە نەک هەمووی بەس ئەو مەسافە کەمەی کە هەیەتی کە لەناو دەبەکە ماوەتەوە زەختی 20 پاوەنی هەیە. و زۆربەشیان بە عەلامەت بەم شێوازە لەسەری دانێ تکایە لە کاتی گەرمیە سەری ڕادیەتەرەکە مەکەرەوە ئەگەر کەمی بوو ئاوی ڕادیەتەری بۆ بەکاربێنن coolant ی بۆ بەکاربێنن کە لە زستانە نایبەسێ و لە هاوینانیشا دژی کلس و ژەنگ و داخورانی بەشی ناوەوەی بزوێنەری ئۆتۆمبیلەکە و ڕادیەتەرەکەیە و پاشان ئەگەر دڵنیا بووی لەمانە جار جار سەیری ئەم سەری باتریانە بکە ئەگەر لە زستانا بوویت سەیری ئاوی فڵچەکەت بکە بزانە نەیبەستووە بزانە ئاوی تێدایە لەبەرەوەی تۆ چیتە شوێنێکەوە لەوانەیە بەفربارینێک حاڵەتێکی هەڵبژانەوەی قوڕوچڵپاوی ئۆتۆمبیلی تەنیشتت بێ پیادا بزانە فڵچەکانت ئیش ئەکات ئەمانە پێش ڕێکەوتن بە تایبەتی لە وەرزی زستانەوە بۆ وەرزی هاوینیش بۆ کاتی گەرما ئەوەی گرنگە ئەو بەشانەیە و جار جار سەیری سەری باتریەکان بکە بزانە کلسی نەکردووە زۆر جار هەیە کە کلسەکە تەواو کلسەکە زیاد دەکات ئاگر ناگەیەنێ یعنی تۆ لە ناوە هەر سلف لێیت و هیچ چرکەیەکە و تاو ئەگەر ئەمانە مەزبوط بوو ئەگەر زانیت کێشە لەم بابەتانەیان نییە ئەو کاتە سلف لە ئۆتۆمبیلەکە لێ ئەدەیت. وە ئیسە پێم خۆشە لەگەڵما بن تا بزانین چۆن پاش ئەمانە ینی ئەمە ئەمە چێکێکی سەتاییە کە خۆت شارەزابی بۆی کە ئۆتۆمبیلەکەت پارچەکانی کامانن و هیچ نەبێت کاتێک کە تۆ ڕۆژانە سەیری ئەم ئۆتۆمبیلە ئەەکەیت و هەیانە ئیسام جۆرە بەداخەوە شێوازی فەحسی هایدرۆلیکی گێڕەکەیان زەحمەتە ئەوانە لای خۆتان ناکرێت ماداوانەی کە شیشیان نەبێت ئەبێت لەم لا تەگەرەیەوە بکرێت و بکرێتەوە. ئەوانە حاڵەتێکی ناڕەحەتن ئەوانە من داواتان لێ ناکەم خۆتان بیکەن ئەوەی کەسی شارەزا بیکات و شتێکم بیر نەچێ ئەو air flow یە ئەو بەشەیان کە بە air flow ناو ئەبرێت ئەوانە بە هیچ جۆرێک ئەگەر وتیان پیس بوو ئەی لەرزێنێک کەمێک خۆت سپرای لێ مەدە خۆت پاکی مەکەرەوە لەبەرم دوو مقاومەی بچووکی تایە ئەگەر بقرتێت زەحمەت چاکەوێدان هەر چاکیش نابێتەوە ئەبێ بۆی بگۆڕی ئەگەر زانی دەمانە مەزبوط بوو لێچوونی نەبوو ئەو کاتە وەرە ئیش بە ئۆتۆمبیلەکە بکە پاشان بە ئۆتۆمبیلەکە بڕۆ. هەنێ ڕێنمایی تر هەیە پێم خۆشە لەناو ئۆتۆمبیلەکەدا پێتان بڵێم. بەڕێزان پاش ئەوەی کە چێکی ئەو بەشانەت کرد هاتیت ناو ئۆتۆمبیلەکە تکایە پێش هەموو شتێک پشتێنی سەلامەتی بەکاربێنە باشە و لە پاش بەکارهێنانی پشتێنی سەلامەتی سەیرێکی ئەو ئاوێنانە بکە ئەمە تەنها بۆ کاتی ترایی نییە لەبەرەوە ئێمە زۆرێک لە بەڕێزان هەیە تەنها لە کاتی تراییدانە ئەمانەیەکە ئەنی سەیری ئاوێنەکانەکە و پشتێنی سەلامەتی و تایمدانی کوشتنەکە تایمی کوشتنەکە بە بەو شێوازی کە خۆت ئیسام ئەم کوشتنە بۆ من کەمێک هەستەکەم لە دواوەیە ئەی بەمە پێشەوە بەو شێوازەی کە خۆم ئەزانم مرتاحم ئەو کاتە ئیشی پێ ئەکەم و ئەڕۆم لەسەری هەین جاری وا سەیرەکەی بە حاڵ دەستەگاتە سوکانەکە یان تەواو باوەشت کردو بە سوکانەکە ئەمانە شێوازی ناتە دروستن بەڵام هەنێ ئۆتۆمبیل هەیە خۆی ئەو ئەو نیزامی تێدایە کە بە پێی ئەو سەرنشینەی کە دانیشێت هاتنە دواوە پێشەوەی کوشتنەکەی بۆ تەرتیبەدا ئێستا من بۆ نمونەم ئۆتۆمبیلە کەمێکەی بەمە پێشەوە و هەستەکەم کەمێک ئێستا تەواوە نەگەونەی ئەوەنە لە پێشەوە بێ ئاوها ئۆتۆمبیل لێ خوڕیان هەیە ئەوەنە لە دواوە بە حاڵ دەسێگاتە سوکانەکە و یعنی شێوازەوێ مرتاح بی تێدا ئەمە خۆشەویستان ئەمە تەنها بۆ کاتی ترایدان نییە کاتێک ئەفسەرێکی هاتوچۆت لەگەڵدایە ترایی با بڵێین ئیجازە دەرهێنانەکەت پێ ئەکات مۆڵەتی شۆفێرێکە تەنها ئەو کاتە وابزانێ ئەمانە پێویستە ئەبێ سەیری ئاوێنەکان بکەی ئێرە و ئەو بابەتانی کە باسمان کرد پاشان ئەم جۆرە ئۆتۆمبیلانەوە کە وتمان بەسمەیە ئیشی پێەکەین بسم الله دەبینین ئێستا ئەو گڵۆپانەی کە لەسەر شاشەیە مەفروزە هەر هەمووی بکوژێتەوە هیچ گڵۆپێک لەسەر داشغڵ نەبێت باشە ئێستا ئەو گڵۆپیان ئەمانە هەنێ گڵۆپ هەیە ئەوانە ئاسایین ئەمە ئەم نیزامی ئۆتۆمبیلە ئەمریکیانە کاتێکە چیتە تۆ شوێنێکی کەمێک تاریکەوە شێوازە گڵۆپە هەڵەگات ئەوەی با بڵێن کێشە بێ لە ناو داشغڵم ئۆتۆمبیلە تەنها ئەو گێچی بانزینەکەیەتی کە ئیشەکات باشە یانی سەیری بکە ئێستا ئەگەر من بمەوێ بەم ئۆتۆمبێلە بچم بۆ مەسافەیەکی دوور لانی کەم بۆ نمونە ئەگەر بچم بۆ بۆ 25 30 کیلومتر نابێ بەم ئۆتۆمبێلە بڕۆم ئەبێ لە پێشتا بانزینی تێ بکەم ئەو کاتە بڕۆم لەبەرەوەی بە تەواوەتی لە خوار هێڵی سوورەکەشەوەیە کە یانی بە تەواوی خاڵیە تەنکی بانزینەکەی بەڵام لە هەمان کاتە ئەو گێچانەی تر مەزبوط ئیشەکات و هەرێک لە گڵۆپەکانی مەکینە و گڵۆپی کە ئیشارەتی عقلی پێڵێن. گڵۆپی ABS، گڵۆپی brake، گڵۆپی گێڕ هەمووی کوژاوەتەوە، هیچ کێشەیەکی نییە. ئێستا ئەم ئۆتۆمبیلە ئەتوانی بە ئاسانی لێی بخوڕیت پاش ئەوەی کە بانزینت تێکرد. حالەتێکی تر هەیە پێش ئەوەی کە لەم ئۆتۆمبیلە دابەزین بچینە ئۆتۆمبیلە تر، هەنێ نیزامی تر هەیە لەوانە جیاوازە باسی بکەین، ئەوەیە کە بە هیچ جۆرێک کە مناڵ لێرەدا دادەنێن تکایە ئەم airbag انە، ئەلێرە airbag ێکی تێدایە، ئەم airbag ەی ئێرە، بە هیچ جۆرێک مناڵ لێرەدا دامەنێن ئەگەر کەسێکی تر لەگەڵا نەبێت، یاخود ئەگەر لەسەر cushion ێک شتێک نەبێت کە نەبەسرابێتەوە، هەتا ئەتوان لە دواوە دایبنێن. ئەگەر هەر ناچار بووی کە لێرەدا دایبنێی، بە هیچ جۆرێک وا دایمەنێ کە بەر ئێرە بکەوێت. لە حاڵەتی نەخوازراوە زۆر کات هەبووە منداڵ بە کارەساتەکە تیا نەچووە، بەڵام بە airbag ەکە تیا چووە. بۆیە ئێستە نیزامێکیان داناوە ئەم شێوازە ئۆتۆمبیلە نوێیانە، کاتێک دێی لەسەر cushion ەکە دائەنیشیت، ئەگەر پێم وابێت لە 20 کیلۆگرام بەرەو سەرە، ئەگەر لە 20 کیلۆگرام بەرەو خوار بێ، ئەو زەختەی کە یەکەوێتە سەر ئەو cushion ە، ئەم airbag ەی ئێرە ناتەقێت. هەر دەعمەکە هەر چۆنێک بێت، هەر چەند بەقوەت بێ، ئەگەر airbag ەکانی ئێرە و ئەمانەش بتەقێ، airbag ی ئێرە ناتەقێ. بۆ؟ ئەگەر دەبینین ئێستا لێرە نووسراوە passenger airbag off ە، ئەوە کوژاوەتەوە. باشە ئەلێرەدا ئەم نیزام هەیانە لێرە دایانێ، هەیانە لێرە لە تەنیشتی چوارەکەوە لەسەر داشڵگە. بە کورتەکەی جاری وایسەوە ئەگەر لەوانەیە زۆر جار ئەمە لە منیان پرسی بێت هۆکاری کوژانەوەی ئەم airbag ە چییە، بۆ کوژاوەتەوە؟ ئەوە ئەو شەریکاتانە وایان داناوە ئەوەندە منداڵ تیا چووە بەو حاڵەتە هاتوون ئەمەیان داناوە. ئێستا airbag ی ئێرە ئەگەر ینی ببێتە بکەوێتە حاڵەتێکەوە دەعم بکەی، airbag ی ئێرە ناتەقێ. ئەم لایە ئێرە ئەتەقێ بەڵام ئێرە ناتەقێ. و هەتا نزیکەی 20 کیلۆگرامیش کە منداڵێک عادەتەن لەو دەورایە ئیتر لە کیلۆیەک تا 20 کیلۆگرامە، ئەمە کوژاوەتەوە. ئیسا حسابی ئەوە کە کە مناڵێکی لەسەرە بۆیە کوژاوەتەوە. کاتێک سەرنشینێک یان خۆت وەرە لێرە دابنیشەوە بێتەوە بە on، واتە ئەمە کێشە نییە لە airbag ەکەیا on و off ەکە، ئەمە تەنها بۆ حاڵەتێکی safety دانراوە. هیوادارم ڕەچاوی ئەو خاڵە بکرێت تا خۆمان و ماڵ و منداڵەکانیشمان تەندروست بن کاتێک دێنە ناو ئۆتۆمبێلەکە و لە ڕووداوی نەخوازراو بەدوور بن. خۆشەویستان، یەکێکی تر لەو حاڵەتانەی کە لە ئۆتۆمبیلەکاندا ئەبێ ڕەچاو بکرێت ئەوەیە ئێستا ئەم جۆرە گێڕانە گێر volume یان پێ ناوترێ، یان خود گێر هەیانە گێر ماوسە، هەیانە گێر volume ە، بەڵام زۆربەی ئۆتۆمبیلانی کە ئێستا لەناو بازاڕە لای ئێمە بەم شێوازەیە ئۆتۆماتیکن و هەرچەنە ئۆتۆماتیکان چەندین جۆریان هەیە. تکاتان لێ دەکەم ئەم گێڕی ئۆتۆماتیکەکان هەر وەکو چۆن بزوێنەر پێویستی بەوە هەیە بەردەوام ڕۆنی بزوێنەرەکە بگۆڕدرێت، لە هەیانە 5000 کیلومتر هەیە، 8000 کیلومتر هەیە، 4000 کیلومتر، بەپێی ئەو جۆرە ڕۆنەی کە بەکاری ئەهێنی، وەک پێشتر باسمان کرد لە گێڕی ئۆتۆمبیلەکانیشدا پێویستە بە هەمان شێوە بزانی چ جۆرە گێڕێکی لەسەرە، لەبەرئەوەی زیاتر لە شەش حەوت جۆر گێڕ هەیە لە بازاڕدا هەیە، dual clutch ە هەیە، تەنها ATF automatic transmission fluid ە هەیە، CVT یعنی بەپێی جۆری گێڕەکان فەرق ئەکات و بزانی چ هایدرۆلیکێکی تێکرێ و چۆن فەحس ئەکرێت. ئەمانەیان دەبێت خۆت مشوری بخۆی بزانی ئەم ئۆتۆمبیلەی کە لە لای بەڕێزتە لەکەیا هایدرۆلیکی گێڕەکەیت گۆڕیوە، یاخود ئەوەی کە لێی ئەکڕی پرسیاری لێ بکەیت. لەبەر ئێستا کە چیتە ناو بازار ئۆتۆمبیلێک دەکڕی لە بەڕێزێک، یعنی زۆر کەمە کە پێت بڵێت ئەم ئۆتۆمبیلەی من فلانە جۆر ڕۆنم تێکردووە، ئەوەندە لیتری تێیەکەم و هایدرۆلیکی گێڕەکەیم ئەلەو کاتەیە گۆڕیوە و ڕۆنی stop م ئەوها گۆڕیوە و ئاوڕایتەرم ئەوها گۆڕیوە. یعنی پێویستە ئەمانە بزانرێت، هەتا بزانرێت باشترە، تۆ زیاتر ئیسفادەی لێ ئەکەی، ئەو مەسروفە زیاترە ناکەی. و یەکێکی لە حاڵەتەکان یعنی جگە لە گۆڕینی هایدرۆلیکی گێڕەکە کە لە هەموو 40,000 کیلۆمەتر بۆ 50,000 کیلۆمەترێک باشتر وایە بگۆڕدرێت، یعنی پێشەوەی پیس بێ و بە تەواوی بسووتێ. زۆر جار بۆ بەڕێزانە، بۆ شۆفێرە بەڕێزانە ئەڵێن کاکە هایدرۆلیک پێویستە بگۆڕدرێت، ئەڵێ خۆ سەوتی تیا نییە، خۆ تەقەی نایە، خۆ هایدرۆلیکەم بە جوانی بەدلیە، کاکە بۆچی بیگۆڕم، یعنی بۆچی هایدرۆلیکی گێڕەکە بگۆڕم؟ ئێ خۆ یعنی ئێمەش لە وەڵامدا ئەمەی پێڵن، خۆ بزوێنەری ئۆتۆمبیلەکەشت دووکەڵ ناکات، تەقەی نایە، با بڵێن ڕۆنیشی تیاماوە، ئەی بۆی گۆڕی؟ لێی گەڕێ هەتا دووکەڵەکە، هەتا تەقەی دێ، هەتا سەوت دەرەکا، ئەو کاتەی تر بۆ خۆت تۆش ڕۆنی بزوێنەکە بگۆڕە، بزانە بە ڕۆنگۆڕی باشە بێت، باش نابێت. هایدرۆلیکی گێڕیش ئەوهایە، پێویستە ئەویش چۆن ڕۆنگۆڕین مەفروزە بگۆڕدێ، یعنی هیچ شلەیەک لەم ئۆتۆمبیلەیە ئەوەی شلەمەنی بێ دانەنراوە. ئێستا لەم جۆرەیە وەک دەبینی سەمە double axle ە، باشە four wheel drive ە، double axle ە، دژە خلیسکانە، ئەمانەی کە تایەتی هەمووی لە ڕێی ABS ەکەوە ئیشەکات و لە ڕێی axle ەکانەوە ئیشەکات کە لە ناویاندا. شلەیەک هەیە پێی دەوترێت seal، ئەو seal ەش لە 95 100,000 کیلۆمەتر جارێک پێویستە بگۆڕدرێت. و هایدرۆلیکی گێڕەکەش وەک وتمان 40 بۆ 50,000 کیلۆمەتر، هەندێک شەریکەی تایبەت هەیە کە هەیانە 80,000 ئەوانەشی داناوە کە بگۆڕدرێ. هەرچەنەیش زووتر بیگۆڕێ هیچ کێشەی نییە، بە جۆرێ بە شەرتێ هەمان جۆری خۆی تێ بکرێت. و ئەوەی دەمەوێت بیڵێم بیرم نەچێ ئەوەیە کە ئەم شێوازە ئۆتۆمبیلانە لە بەشی ناوەیان چۆن ڕۆن فلتەری هەیە، ئەمانیش لە بەشی ناو گێڕەکە فلتەرێکی تێدایە، پێویستە ئەو فلتەرە لە 100,000 کیلومتر جارێک یان پاک بکرێتەوە ئەگەر شێوەی ئیستیل بوو، ئەگەر لە باو بوو بگۆڕدرێت. ئەو مەجالتیانێ لەبەرەوەی خەلەل دروستەکە، ئەویش لەو جۆرانەیە کە کێسیان ئاسۆییە بە تەنیشتی کێسی گێڕەکەوە یان لە دواوەی، بە تەنیشتی کێسی ڕۆنەکەوە یان لە دواوە یان لە تەنیشتیەوە کێسێکی تر هەیە کە ئەوە فلتەرەکەی تێدایە. بەڵام ئەو جۆرانی تر وەکو هۆندا و کیا و زۆربەی جۆرەکانی هۆندا و کیا و هەنێک جۆری مالیبۆ، شۆفرلێتی مالیبۆکان، کروزەکان، ئەمانە زۆربەیان کێسەکانیان لە بەشەوە لە بەشی پێشەوەیە بەرامبەر ڕایتەرەکەی، ئەمانە ماسویان داخلیە، مەسویەکە بەداخەوە ناکرێتەوە پاکی کەیتەوە کە خەلەل لە مەسویەکە دروست بوو گیرە ئەبێ گێڕەکەی بۆ دابگیرێت. و حاڵەتێکی تر لە پاراستنی ئەم گێڕانەدا ئەوەیە ئەم ئۆتۆمبیلانە ڕاستە گێڕیان زۆر بەقوەتە، زۆر بە باشی دروستەکرێن، بەڵام ئەمانە ئۆتۆمبیلی سیباقی نین. تۆ هەموو ڕۆژێک بتەوێت یەکسەر پێی لێ ئەدەیت زەختی مەکینە ئەگاتە 6 و 7 و ئەنجا گێڕ بەدلەکا و پێ ناگێڕیتەوە لە هەورازە زەختی لێ ئەکەی. ئەمانە هەمویان لە ناوەوە دیشلی و حاسەن، واتە ئەلیکترۆنیە و میکانیکیە، تەنها میکانیکی نییە بڵێ ئیشی خۆی ئەکات کێشەی نییە. ئەمانە لەبەرەوەی دیشلیە، یعنی ئەو حاسانە ئەوەندە لە پڕ بۆی ئیعاز ئەنێرێت و وەری ئەگرێتەوە ئەگەری تێکچوونیان زۆر زۆر زیاترە لەوانەی کە ئاسایی لێ ئەخوڕێ. ناڵێم over ی پێ مەکە، ناڵێم زەختی لێ مەکە، ئەمانە جیایە لەوەی تۆ بیکەوێ پیشەی ڕۆژانەت و گێڕیش ئاساییان خۆی لە دوونی و بۆ سێ گێڕەکان بەدلەکە. ئەگەر هەستت کرد گەشتە چوار و پێنج و هەر ئاسایی تۆ لێت خۆری و لە چوار و پێنج ئەوە گێڕەکەت خەلەلی تایە لە کاتی گۆڕینە ئیسەمە وەک دەبینن ها هیچ کێشەیەکی نییە، یعنی گێرگۆڕینی ئەم ئۆتۆمبیلە یعنی تەقەیەک جوڵانی سیارەیەک زۆر هەستی پێ بکەی ئەمانی تێدا نییە، ئەم گێڕە مەزبوطە هیچ کێشەیەکی نییە. واتە کاتێک کە گێڕەکە ئەگۆڕی سەیرەکەی تەکانێکی زۆرەدات یان لە ڕۆشتنا زەختی مەکینە زۆر بەرزە بێتەوە درەنگ گێڕەکە بدلەکە بە تەکانەیە، ئەمانە و حاڵەتانە هەست بکە کە گێڕەکەت کێشەی تایە بیبێ بۆ لای ئەوانەی کە ئیشی گێڕەکەن یاخود قوڵاغی گێڕ و مەکینەکە کێشەیان تایە. حاڵەتێکی تر بۆ پاراستنی ئەم گێڕانە ئەوەیە کە پێویستە پێش ئەوەی بۆستیت بە تایبەتی لە شوێنی هەورازە، ئەمە زۆر پێویستە ڕەچاو بکرێت لە شوێنی هەورازە. بۆ نمونە ئیستا من دێم لە دیایە بەدەم ڕۆشتنیم ئۆتۆمبیلەوە دەڕۆم و پاشان ئەوەستم، کە وەستام یەکسەر نەیخەمە P و قاچ لە stop لا بەو تەواو. ئەمە زەرەرێکی زۆر لە گێڕیا بە تایبەتی لە شوێنی زۆر لێژە کە یعنی یان هەوراز بیان زۆر لێژگایەکی زۆر بێت کە لەو کاتەیە ئەیوەسێنی. ئەی چی بکرێت؟ پێویستە کاتێک کە بەڕێزت لە دیە ئەڕوا ئۆتۆمبیلەکە ئەتەوێت لە شوێنەکە بۆستی بیخە N، باشە بەس پێ لە stop لامەبە، پاشان برێک ڕاکێشە پێ لە stop لابەرە. ئێستا ئەم ئۆتۆمبیلە کە وەستاوە هیچ زەختێکی لەسەر گێڕ نییە، لەسەر دیشلی گێڕەکان نییە، بەڵکو لەسەر تەگەرەکانە کە برێکەکەی لەسەرە، برێکی hand brake ەکەی لەسەرە، برێکی دەستەکە نەک برێکی قاچەکە، hand brake ەکەی لەسەرە. ئەو کاتە ئێستا گەر هەر جۆرێ بیخەیتە P هیچ کێشەی نییە، باشە لەبەرەوەی زەخت لەسەر گێڕەکە نەماوە، تەنها زەخت لەسەر hand brake ەکەیە. هیوادارم ئەم ڕێنمایانە جێبەجێ بکرێت هەتا بتوانن ئۆتۆمبیلەکانتان ئۆتۆمبیلێکی تەندروست بێ و بۆ ماوەیەکی زۆر ئیسفادەیان لێ بکەن لە بزوێنەر و گێڕ و هەموو بەشانەی. و یەک بابەتی تر ماوە کە لەو ئۆتۆمبیلانەی پێشوودا بۆیە ئاماژەم پێ نەکرد، هایدرۆلیکی سوکانەکەیەتی کە 95 بۆ 100,000 کیلومتر جارێک پێویستە بگۆڕدرێت، لەبەرئەویش ئەویش خراپ ئەبێت power تێک ئەدات. ئەوان کارەبایین، کارەباییەکان هایدرۆلیک گۆڕین نایە، بۆ نمونە کرۆلا وایە، ئەو شۆفلێتانە وایە، زۆربەی ئۆتۆمبیلە. بەڵام ئەم ئۆتۆمبیلە گەورانە بەرزانە، یعنی گەورە بە مانای ئەوەی کە لە چاو حەجمیانە قەبارەیان گەورەترە، ئەمانە ئەو جیهازە کارەباییە توانای هەڵسوڕان و پێچکردنەوەی بەو تەگەرانە نییە. بۆیە هەتا ئێستاش یەکێک لەو خاڵانی کە باس دەکرێت هەنێک وەکو با بڵێین تەنزێکیش باسێکە لەم ئۆتۆمبیلانە تا ئێستا نەکراوە بە کارەبایی، مەسەلەکە لەوانەیە کە نەتوانراوە دەکرێت، بەڵام بەرگە ناگرێت، نەجاحەت نایەنێ بۆ ئەم ئۆتۆمبیلانەی کە پێچکەیان گەورەیە، با بڵێن تایەکانیان گەورەیە لە حەجمی لە چاو لە چاو تەگەرانەیە و زەختێکی زۆری لەسەر بۆ هەڵسوڕان، ئیلا بە زەختی ئەو هایدرۆلیکیە نەبێت. ئەو شێوازە کارەباییە ناتوانێت بەو شێوازە ئیشی خۆی بکات، بەڵام ئەم ئۆتۆمبێلانەی ئەم لاندکرۆزەر و لێکزس و ئەوانە زۆربەیان هایدرۆلیکەکانیان با بڵێن سوکانەکانیان هایدرۆلیکیە، کارەبایی نییە، پێویستە هایدرۆلیکی سوکانەکەشیان بگۆڕدرێت. خۆشەویستان ئەوەی ئەمێنێتەوە یانی ئەوەی لەسەر ئێمەیە پێویستە چەند ڕێنماییەک جێبەجێ بکەین و لە ئۆتۆمبێلەکاندا ئەوەی کە باسمان کرد کورتکراوەی چەندین ئەڵقەی پێشوو بوو کە هیوادارم ئێوەی ئەزیز و خۆشەویست سوودان لێبینی بێت. بەشی پێش و دوای ئۆتۆمبێلەکانە، تەقەوڕەقەی ئۆتۆمبێلەکانە کە ئەگەر هەستت بە سەوتێکی ناشاز لە ڕۆشتنی ئۆتۆمبێلەکەدا کرد، تەقەیەک، ڕەقەیەک، چوزان، یانی شتێک لەو بابەتانەی کە نەشاز بوو بە زووترین کات چارەی بکە. لەبەر چی؟ لەبەر ئەوەی کە ئەم پارچانەی ئۆتۆمبێل لە پێش و دوا هەمووی پەیوەندی بە یەکەوە هەیە. ئەمە شتێک نییە یانی بڵێ ئەم پارچەی ئیهمالەکەم و نەجات. و لە کۆتاییدا هیوادارم توانیبێتمان لەم چەند بڕگەی پێشوودا کە پێشکەشمان کردووە و لەم بڕگەیەدا کۆمەڵێک زانیاری ڕاست و دروست بگەین بە ئێوەی ئەزیز و خۆشەویست. ئەم ئۆتۆمبێلانەی کە دێتە ناو هەرێمی کوردستانەوە ئاکامی هەوڵ و ماندووبوونی چەندین ساڵەی هەر یەکێکمانە کە ڕۆژانە بەکاریان دەهێنین، بەتایبەت لە هەرێمی کوردستاندا کە بەکارهێنانی هەریەک لەو هێڵانەی کە کارەبای و گواستنەوەی ئاسمانی و ئەوانە زۆر کەمە یاخود هەر نییە تا بەکاریان بێنین، بۆیە پشتێکی تەواو بەستراوە بە ئۆتۆمبێلەکان، بۆیە پێویستە ئێوەی ئەزیزیش بە تەندروستانە مامەڵەی لەگەڵدا بکەن. واتە کاتێک کە پێت دەوترێت تکایە شۆفێری بەڕێز لە کاتێکا لەم چەند حاڵەتەدا ئۆتۆمبێل لێمەخوڕە وامەزانە کە جەریمە دەکرێیت ئەوە لەبەر پاراستنی خۆت و سەرنشینانەکە سەرنشینانی ناو ئۆتۆمبێل ناو ئۆتۆمبێلەکەی بەڕێزتە ئەو حاڵەتانەش یانی کۆمەڵە حاڵەتێکتان بیر دەخەمەوە بە خێرایی ئەوانیش کە بە هیچ جۆرێک تکایە لە کاتی تووڕەیی و خەفەتی زۆردا ئۆتۆمبێل لێ مەخوڕە، لە کاتی نەخۆشیدا ئۆتۆمبێل لێ مەخوڕە، لە کاتی مەستیدا ئۆتۆمبێل لێ مەخوڕە و لە کاتێکا کە هەست دەکەیت ناڕەحەتیت یاخود لە ڕووی جەستەییەوە توانای لێخوڕینی ئۆتۆمبێلت نییە، واتە نەخۆشیت، توانای جەستەییت نییە، ئۆتۆمبێل لێ مەخوڕە. لە کاتێکا پەیوەندییەکی ناخۆش پەیوەندیت پێوە دەکرێت و هەواڵێکی ناخۆشت پێ دەدرێت، لەم حاڵەتانەدا هەوڵ بدە ئۆتۆمبێلەکە ڕابگریت، لەبەرئەوەی زۆر حاڵەت هەبووە بەپێی لێکۆڵینەوەکان لەم حاڵەتانەیە زۆر ئۆتۆمبێل تیاچووە و زۆرێک هەبووە سەرنشینان و شۆفێرەکەشی بە داخەوە تیاچووە بە تایبەت با بڵێین لەم چەند هەفتەی پێشوودا بەداخەوە هەفتەی پێشووتر بوو کە حەوت ئەزیزمان گیانی لەدەستدا و لەم هەفتەیە تا چوار ئەزیزی تر هەر بە ڕووداوی هاتوچۆ گیانی لەدەستدا و لە سنووری پارێزگای سلێمانیدا ئەگەر بە نموونە بیهێنینەوە هیچ نەخۆشییەک، هیچ داتا و ئامارێک نەبووە، تەنانەت با بڵێین مەگەر جەنگێکی زۆر ناڕەحەت بووبێت، ئەگینا بەم شێوازە نەبووە مردن و بریندار کە لە کاتێکا لە سنووری پارێزگای سلێمانی لە ساڵی پاردا بە درێژایی هەموو ڕۆژەکانی لە یەکی یەکی 2018 تا یەکی یەکی 2019 هەموو ڕۆژێک نۆ بریندار هەبووە و هەموو سێ ڕۆژ جارێکیش دوو گیان لەدەستدان هەبووە، بەداخەوە کەمە ئامارێکی زۆر ترسناکە، ئەگەر بە جدی ئیشی لەسەر نەکەین، ئەگەر ئێمە هۆشیار نەبینەوە لە بەکارهێنانی ئۆتۆمبێلەکاندا دەکەوینە جەنگێکی ترسناکەوە، بۆیە پێویستە لە ئێستاوە دەست پێ بکەین، بەدیل بدۆزینەوە بۆ ئەم حاڵەتە، هەوڵ بدەین لە شوێنێکا کە زەرور نییە ئۆتۆمبێل بەکار نەهێنین، لە کاتێکا کە پێویستمان پێی نییە ئۆتۆمبێل بەکار نەهێنین. یەعنی ڕۆژانە کۆمەڵێک شۆفێری ئەزیز هەیە ئۆتۆمبێل لێ دەخورێت هەروا لێی دەخورێت یەعنی نازانێت بۆچی لێی دەخورێت هەروا بۆ خۆشی. خۆشەویستەکەم کاتێک بەڕێزت هەروا ئۆتۆمبێل لێ دەخوریت بەنمونە ئەم ئۆتۆمبێلە کە چوار بستنە لە سوتانی هەر یەک لیترێک بەنزیندا کە ئۆتۆمبێلیش یان یان غازە یان بەنزینە یان گازە لە ئێستا هەرێمی کوردستانە کارەبایی زۆر دەگمەنە پێویستی بە ئۆکسجین هەیە لە سوتانی هەر یەک لیتر بەنزینێکدا 5 لیتر لە ئۆکسجینە سووتێنێت. بەڵام مرۆڤێکی ئاسایی لە سووتانی با بڵێین لە هەناسەدانی 24 کاتژمێریدا پێویستی بە یەک لیتر ئۆکسجین هەیە کە بیسووتێنێت. واتە کاتێک بەڕێزت هەروا بۆ خۆشی ئۆتۆمبێلەکە لێ دەخوریت بێ ئەوەی بە خۆت بزانیت لەوانەیە دوو لیتر بەنزینت سووتان بێ بەم دوو لیتر بەنزینە لانی کەم بەشی 10 مرۆڤ ئۆکسجینت لەناو بردووە بێجگە ئەم هەموو مادە زیان بەخشەی کە بەپێی توێژینەوەکان دەڵێن 500 مادەی زیان بەخش هەیە لە ئۆتۆمبێلا کە دەیکاتە ژینگەوە کە زیانیان هەیە بۆ نەخۆشیەکانی وەکو ئەلزەهایمەر و نەخۆشیە سەرەتانیەکان و نەخۆشیەکانی سی. کاتێک بەڕێزت بانسی ئۆتۆمبێلەکەت دەکرێت لەوانەیە بینیبێتت ئەوەندەی گۆشت پێوەیە و لە پاش ماوەیەک لە دوای دوو مانگ سێ مانگ سەیرەکەی تەنها ئاسنەکە ئەمێنێتەوە. ئەم مادە وردەیە چی لێی هات؟ بۆ کوێ ئەچێت؟ ئەم مادە وردە هەمووی یان. لە کاتی لە وەرزی هاوین و لە وەرزە گەرمەکاندا بە شێوەی تەپوتۆز دەچێتە ناو هەواوە و ئێمە هەڵی ئەمژین کە ئەو بانسانە ئەگەر بانسێکی باش بێت لانیکەم 50 مادەی تێدا بەکار هاتووە بۆی ئەو بانسە نەسووتێت، بۆی هەڵنەوەرێ، بۆی نەتەقێ، بەرگەی ئیستۆپ بگرێت، ئەو زەختەی لەسەرێتی وردە وردە بڕوات. ئەو 50 مادەیە کاتێک شی ئەبێتەوە لە یەک هەڵەوشێت زیاتر لە 35 مادە زیاتریشی کە هەنێک توێژینەوە هەیە تەواوی مادەکانی زیان بەخشن بۆ مرۆڤ و بۆ ڕووەک و بۆ گیاندارەکانیش. کاتێک ئەو مادەیە هەڵئەوەرێت یان بە شێوەی تەپوتۆز ئەچێتە ژینگەوە یاخود ئەچێتە ناو خاکەوە و تێکەڵ بەم مادە خۆراکیانە دەبێتەوە کە هۆکارێکی سەرەکین بۆ تووشبوونی نەخۆشی ئەلزەهایمەر و نەخۆشیەکانی سی و شێرپەنجە. و جگە لەوەی ئەم مادانەی کە لە ئەگزۆسی ئۆتۆمبیلەکەوە دەرئەچێت کە بە تەواوی زیان بەخشن بۆ ژینگە، بە تەواوی زیان بەخشن بۆ مرۆڤ و چەندین لێکۆڵینەوەی لەسەر کراوە کە چەندە خراپن بۆ تووشبوونی نەخۆشیەکانی سەرەتان. هیوادارم لەم چەند ئەڵقەیەی کە لەگەڵ ئێوەی ئەزیز و خۆشەویستا بووم، ئەمە کۆتا ئەڵقەی بەرنامەی ئۆتۆمبێلزانی دەبێت لە کەناڵی ئاسمانی پەیام، سوودێکی باشمان گەیاندبێ بە ئێوەی بینەرانی ئەزیز و خۆشەویست بە تایبەتی شۆفێران. سوپاس بۆ هاوکارانم لە کەناڵی ئاسمانی پەیام، سوپاس بۆ هەموو ئەو ئەزیزانەی کە ئەگەر بە قسەیەک یاخود بە هاوکاریکی کەمیش بووبێت هاوکارمان بوون لەم بەرنامەیەدا. خواحافیزیتان لێ دەکەم، هیوادارم لە وەرزێکی نوێدا ئەگەر بتوانین کاری باش و جوانتر بە ئێوەی ئەزیز و خۆشەویست بگەیەنین. خواتان لەگەڵ.